لە وڵاتی زند و کوژی مرد و پەرست داری شمشاڵ بەری نییە هەزار خەنجەر دروست دەکەن هیچی دەست و سەری نییە مامەقالە بە بێدەنگی لە نێو دڵی هەژاریدا گەورە بووم هەتا نەمرم باوەڕ ناکەن ئەمن هەبووم لە نێو گەروی شمشاڵەکەم خەم شاڵاوی بۆ هێناوم خۆم برسیمە خۆم توونیمە چ بکەم کوردم کوردستان بووە بە هەناوم کوتم ببمە شاعیرێک وشەکانم هێزیان هەبێ بەرەو خۆر هەڵفڕم کوتم ببمە زیرەکێک پڕ بە دڵم چریکێنم دەریای ئەو خەمە گەورە بە ئاستەمێک بشڵەقێنم کوتم ببمە شاعری وەفا گوڵی وەفا بخەمڵێنم یاکو ببمە ژیلای شەیدا کوردستانم بلاوێنم کوتم ببمە ناڵەی جودایی هێمنی بۆ بسووتێنم وەکو شامی بە تاریکی گوڵ و ئەستێرە بچێنم کوتم ببمە پێکەنینی گەدا زەردە خەندە ببارێنم یاکو پەتی خەمم لە مل لە چوارچرا ڕچەی ڕێگاتان پشکێنم ئەمن کوردم لە نێو دڵی کوردستان گەورە بووم هەتا نەمرم باوەڕ ناکەن کە من هەبووم بوومە هەڵۆ هیمالایاش بەو خەمە گەورەی منی زانی بۆ ئەو وڵاتە هەزاران کیژ و لاو خۆی کردووە بە قوربانی کوتم ببمە مامەقالە شمشاڵێکتان بۆ بژەنم لاس و خەزاڵ خەج و سیامەن شیرن و فەرهاد بلاوێنم بەسەرهاتی ئەو خەمە لە نێو دڵی بلوێرەکەم بتووڕێنم ئەمن پیر بووم شمشاڵەکەم هەروە لاوە خوێنی دڵی منی تێچزاوە بەسەرهاتی گەلێکی پێیە ڕۆژێک دادێ ئێوەش بڵێن مامەقالە کێیە